حکومەتی هەرێم داوای 2 تریلیۆن دینار قەرزی پێشینەی لە هاوڵاتیان دەکاتەوە. ئەوش لە کاتێکدا حکومەتی هەرێم زیاتر لە 20 تریلیۆن دیناری فەرمانبەران قەرزدارە. شیرین حوسێن بەڕێوەبەری گشتی بانکە پسپۆڕەکانی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند لە ساڵانی ڕابردوودا حکومەت زیاتر لە 4 تریلیۆن دیناری وەک پێشینە بە قەرز داوەتە هاوڵاتیان و تا ئێستا 1.1 تریلیۆن دینار بۆ حکومەت گەڕێنراوەتەوە. 2.23 تریلیۆن دیناری تر ماوە. حکومەتیش بۆ گەڕاندنەوەی ئەو قەرزانە بڕیاری لێخۆشبوونی سەدا 15ی ڕاگەیاندووە. بەڕێوەبەری بانکە پسپۆڕەکان وتیشی لەسەر ئاستی پارێزگاکان زۆرترین قەرز لای هاوڵاتیانی پارێزگای هەولێرەکە بڕەکەی 811 میلیارد دینارە و نەیان گەڕاندووەتەوە بۆ حکومەت. وتەکانی ئەو بەرپرسی حکومەتی هەرێم لە کاتێکدایە. حکومەتی هەرێم 12 موچەی تەواو، 32 نیوە موچەی پاشەکەوت و 2 موچەی لێبڕینی هاوڵاتیان قەرزدارە. بەپێی ئەو یاسای چاکسازیش کە کابینی نوێی حکومەتی هەرێم بە سەرۆکایەتی مەسرور بارزانی بانگەشەی بۆ دەکات، هەرچی پاشەکەوت هەیە دەبێت بچێتە سەر ئەو هەژمارە بانکی کە بۆ فەرمانبەران دەکرێتەوە. یاسای ژمارە 2 ساڵی 2020 مادەیەکی تێدایە کە هەژماری بانکی بۆ فەرمانبەران بکرێتەوە لە پێناو پاراستنی شایستە داراییە خەرجکرا و خەرجنەکراوەکان. هەرچەندە سەرۆکی حکومەت خۆی لەو قەرزەش بێبەری کرد، وتی دەبێت حکومەتی عێراق بیداتەوە. لە کاتێکدا بەپێی ڕێککەوتنی نێوان هەرێم و عێراق، بەغدا مانگانە 200 ملیارد دینار بۆ تەواوکاری موچە لە هەرێم دەنێرێت و بەدانپێدانانی بەرپرسانی حکومەت خۆشیان داهاتی نەوت و ناوخۆ و باجیش زیادی کردووە. لە وتاری ڕۆژی 22 ئایاری 2020 مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ئاشکرای کرد هەرێمی کوردستان 27 ملیارد دۆلار قەرزدارە. لە کاتێکدا راپۆرتەکانی وەزارەتی سامانە سروشتەکانی هەرێم و کۆمپانیای وربینی دیلۆیت دەستکەوتنی 10 میلیارد دۆلاری فرۆشتنی نەوتی هەرێم دەخەنە ڕوو، جگە لەوەی لەلایەن خۆشیەوە حکومەتی فیدرالی عێراق ڕایگەیاندووە کە 10 میلیارد دۆلاریان بۆ هەرێمی کوردستان ناردووە. لە 8 مانگی 2020دا حکومەتی هەرێم تەنها موچەی 3 مانگی دابەش کردووە، واتا موچەی 5 مانگی فەرمانبەران قەرزدارە کە سەرجەمی دەکاتە 4.475 تریلیۆن دینار، جگە لەوە حکومەتی هەرێم 4 موچەی تەواوی ساڵی 2015 و موچەیەکی تەواوی 2016 قەرزدارە کە دەکاتە 5 موچەی تەواو، بڕەکەی بریتیە لە 4.475 تریلیۆن دینار. جگە لەوەش 32 موچەی پاشەکەوت قەرزدارە کە لە ساڵانی 2016، 2017، 2018 و بەشێکی 2019 کاری پێدەکرا. ئەو کات تێچووی موچە لە 880 میلیارد دینارەوە کەم بووبووە بۆ زیاتر لە 550 میلیارد دینار. کۆی موچە پاشەکەوتکراوەکانیش کە حکومەت قەرزداری فەرمانبەرانە دەکاتە 11.520 تریلیۆن دینار، واتە سەردەم قەرزی موچە خۆران کە لەلای حکومەتی هەرێمە بریتیە لە 20.470 تریلیۆن دینار کە تا ئێستا هیچ بڕیارێک نییە بۆ گەڕاندنەوەی ئەو موچانە بۆ موچە خۆران. لە دوای ساڵی 2014 بڕینی بەشە بودجەی هەرێمی کوردستان لە عێراق و بڕیاری سەربەخۆ فرۆشتنی نەوت لەلایەن حکومەتی هەرێمەوە قەیرانێکی قۆڵ بەرۆکی هەرێمی گرت. بە شێوەیەک حکومەتی هەرێم ئێستا بە پێی لێکدانەوەکان زیاتر لە 20 تریلیۆن دیناری موچە خۆران قەرزدارە و موچەی فەرمانبەرانیش بە سستی دابەش دەکات، جگە لەوەی قەیرانی کارەبا و ئاو سوتەمەنی بەردەوام سەرەڵدەدات و خزمەتگوزاریەکانیش وەکو پێویست نین.